دەزانی زۆر جار پرسیاری وزاری تێکەڵ دەکرێت. ئێستا بۆن منە پرۆستاگلاندین لە کتابەکەی من و تۆدا لە سێ شوێن باسکراوە، ئاماژەی پێکراوە و تیشکی خراوەتە سەر و ڕۆڵ و فرمانەکەی باسکراوە. لە لاپەڕە ٩٣ کە باسی پرۆستاگلاندین دەکات دەڵێت ترشە چەوری گۆڕاوە. لەوێ دەڵێت زۆربەی خانەکان دەری دەدات. چێ دەری دەدات؟ زۆربەی خانەکان. بەڵام لە لاپەڕە ١٨ دەڵێ لە بابەتی منداڵبوون دەڵێ پەردەکانی کۆرپەلە بەرهەمی دێنێت. سەیری کە لێرە دەڵێ زۆربەی خانەکان دەری دەدات، بەڵام لە لاپەڕە ١٨ دەڵێ پەردەکانی کۆرپەلە بەرهەمی دێنێت. ئەمە خاڵک ئاگاداری بە. لە لاپەڕە ١٩ دەڵێ چی؟ لە بابەتی دروستبوونی تۆواودا دەڵێ تۆواو پێک دێ لە سێ شت. تۆخانەکان لەگەڵ ڕژێنەکان زائیدن پرۆستاگلاندین، کەواتە پرۆستاگلاندین بەشداری دەکات لە دروستبوونی چی؟ لە دروستبوونی تۆواو. کەواتە یەکێک لە پێکهێنەرەکانی تۆواو بریتیە لە چی؟ لە پرۆستاگلاندین. لە لاپەڕە ١٩ ئەمە باز دەکات. لە لاپەڕە ١٨ دەڵێ چی؟ پەردەکانی کۆرپەلە ئەم پرۆستاگلاندینە بەرهەم دێن. ناڵم دەری دەدات، دەڵم بەرهەمی دێنێت. و زائیدن بەشداری دەکات لە کرداری منداڵ بوون یاخود بەرەڵابوونی منداڵ یان کۆرپەلە. ئومێدی سەرکەوتنت بۆ دەخوازم.